وەزعت کوا حاڵت کوا سەعات کوا ئەوڕۆ ئەمە ڕۆما کورتە مەرزان خدا عەفومان کە وەزعت کوا سەعات کوا تەندروستت باشە ئەو گۆ پارەشم وەرگرتیە ئەوجاوە قسە شێ دەرێن لە عشتریان پرسی گوتیان ملت لۆ خوارە گوتی ما هیچ جێم ڕاستە گۆ بەس گۆ پارەکەم خوارە بەس هەر باشە پێی درێن گۆ پار باشە کوی باشە وەزت کوا الحمدلله ئیش و کاری ڕۆژانت والله ئیش و کاری کاسبی و خەریکی کەس کەسابەکەت هەیە کەسابەتەکی لە توانایدا هەبی ئەدی بیستان ڕەز باخچە باخچەمان هەیە و شینایمان هەیە بیستانە و شتانە دەغل و نۆکمان شناوی هەیە زیاتر چ دەخەنە لێرە وەکو تەماتە و خەیار و بانجان هەر لۆ بیبەر و با بڵێن هەر لۆ لۆ خواردنی خوارد خۆمان لۆ خواردنی خۆتان بەلێ ئەو ئاوە لە خوارێ ئاوەکی جوانە دێت خوارێ ئەوە هاوینان دەمینێ؟ نا ئەو سالە کە بارانەکان باش بوون لە خوای بەزاد بی ئەها. بەهۆی باران بارینەکەوە ئاوەکە پیا بوو دەنا خۆ پارەکە ئاو نەبوو چەند سال بووش کە ساری بوو ئەو سالە زۆر باش شکر لۆ ئەو خوای سال باشە. کانیەکان تەقین هەندێکیان باشە. ئاو ئاوەدانی. بەرێ. ئەو ئاوە با بڵێن سوودی لۆ دەبین لۆ باخچە و شتانە ئاودانی پێ بکەن. ئەوی بۆ کەندێ دادێ سوودی نییە. سوودی نییە. ناوەلە چونکە باخچەکان برێم لەبەر کانی بوو کانیەکەشی شک بوو. ڕاستە. لەبەر هەندێ ئەو کانیە برێم ناوت شک بەخێر. بووە حەسەن. کاک حەسەن بەرێ. گوندی مەرزان چەند کانی لێ بوو ئەگەر بزانی؟ چەند کانی لێ بوو کانی پیاوی لێ بوو ئافرەتانی لێ بوو. کانی پیاو ئافرەتان لێ بوو. بەرێ لە خوارێ. ئەها. لەو سەرەوێش دڕگەی لێ بوو. لە ئاوی خواردنەوەی لەو لاشە بوو لە گەڕەکە و لای. یانی هەتا ساڵانی بۆ دوای مابوو. ئا مابوو هەتا 2011 لەوێوە ئیشکەسای دەست پێ کرد. ڕاستە باران نەبوو کەم بوو. بەرێ. ئا لێرە زیاتر کو دەرێ هەناری چ زیاتر لێرە دەکرێت ترش شیرن مێخۆش. بۆ چێکە؟ ئەوها. بەرێ. وەڵاهی ئەمن بەخۆم لەبەرەی هەنار خۆرش زۆر عەجایبم عەزشم لە هەناری مێخۆشە. بەخودای جاگا لێ بگەڕێی لۆ مانگی 11 هەموویان خۆشە بن ترشەکانیش خۆش بەخۆی دەبن. دەرێ قسەکەی دەرێ هەنار هەتا بارانش دێنێدا خۆش بەرێ. بارانێ پاییز دێنێدا خۆش جا نابی. هەندێکیان هەن ترشە سێ باران شوکە هێشتا خۆش نابی. زۆر جار بەرێ. بام بڕاوی هەنار ئەگە ترش بات دەیگوت ترشە دەرێ بزۆتە. ئەرێ وەلا وێ. دەی سەرکەوتوو بن ان شاء اللە خوا بەخێر هەلە سەرچاو. خێر و خۆشی دابن ان شاء اللە. زۆر بەخێر سەرچاو. چاوەکەن ئەزیز کاک.